باش. بەیانی جەنابشت باش. چالاکی مامۆستانە؟ هەستەکەم زۆر. زۆر باشی. زۆر سپاس. مامۆستا پێم خۆشە سەرەتا ئاماژە بەوە بکەین کە لەگەڵ پرۆسەی بانگەشەیا چۆنیت؟ ماندووی کردووی سەرقاڵی کردووی چۆن تێپەڕێ؟ وەڵا بێگومان ماندوومانی کردووە، هەموومانی ماندوو کردووە، سەرقاڵی کردووی، کۆمەڵێ بابەتی هیلاکی جەستەیی، لۆجستی، چۆن بڵێم سایکۆلۆجی، بیرکردنەوەکانت مەشغوڵەکا، ئاگات لە ماڵەوە نامێنێ، یانی کۆمەڵێک بابەت هەیە مەشغوڵتەکا بەڕاستی. لەشتان ساغ بێ بەهیواین مەمنون. ئەم ماندوێتیەتان شایستە بێت بۆی کە بگەن بە شوێن و کورسی خۆتان. مامۆستا ڕۆڵی گەنج لەم بانگەشەیەدا چۆنە بینی؟ تۆ وەکو نوێنەرێکی گەنج گەنجەکان چۆن دێن بۆ لات چۆن یارمەتی دەدەن یاخود ڕۆڵی و گرنگیان لەم بانگەشەیەدا چۆن هەڵەسەنگێنی بۆمان؟ بە جدی یانی گەنجان داینەمۆن یانی تۆ بتەوێ هەر بابەتێک ئاکتیڤ بکەی چالاک بکەی بەڕاستی پێویستت بە گەنجە چونکە لە ناو گەنجان ئەو بیرۆکە تازانە ئەو هەوڵ و توانایانەی کەوا هەیە لە لایەنەکانی ترا یان لە توێژەکانی ترا ڕەنگە کەمتر بێ چونکە ئەو تاقەت و هەستەی لە گەنجا هەیە لە توێژەکانی ترا ڕەنگە کەمتر بێ بۆیە ئەم گەنجانەی کە ئەمڕۆ لەگەڵ منان یاخود ئەو گەنجانەی کە ئەیانبینم لە ناو شارا بەڕاستی ئەکتیڤن بەڕاستی پڕ لە بیرۆکەن پڕ لە توانان پێویستیان بە ئاڕاستەکردنێکی بەسیتە یەک ئاراستەیەکی جوان بکرێن هەرچی تواناکان هەیە ئەیکەنە دەستکەوت بەڕاستی دەستکەوتی باشیان نەبی بیرۆکەکان ئەکەنە دەستکەوت بیرۆکەیان پێیە بۆیە بەڕاستی گەنجان من زۆر خۆشحاڵم لەوەی کە ئێستا لە کەمپینەکەی منا کۆمەڵێ گەنجم لەگەڵە کۆمەڵێ لاوی پڕ بەهرەم لەگەڵە بیرۆکەی جوانیان هەیە یانی کارێکی جوان ئەکەن بەڕاستی. خۆشتان گەنجن هەستەکەم ئێوەی زیاتر ڕۆحتان هەماهەنگە لەگەڵ گەنجاندا وایە؟ ئیتر پێوەندی هەیە ئەکید بەڕاستی لەگەڵ گەنجانا ئەوەی گەنج نەبێت تێناگا لە گەنج بەڕاستی بۆیە هەمووشە وتومە بۆ ئەوەی نوێنەرایەتی گەنج بکەی ئەبێ گەنج بی یانی ناکرێت تو لە جیاتی گەنج قسەکەی ئەبێ گەنج خۆی قسە بکا. بەدڵنیاییەوە زۆر باشە دەمەوێت ئەوەش هەڵمان بۆ هەڵبسەنگێنی لیستی 222 بە تایبەتی لەم پرۆسەی دەنگدانی کۆتاییدا هەوڵیدا خۆی تەنسیق بکات لەگەڵ ئەو دێڕەدا کە دەڵێین سیاسەتی دیموکراسی مۆدێرنەدا بەوەی کە زۆرترین بەربژێرەکانی هێنایە پێشەوە لە تەمەنێکی گەنجدان. چۆن ئەمە هەڵدەسەنگێنی؟ هەست دەکەی هەوڵیان داوە بە تایبەتی لەم پرۆسەی دەنگدانەدا ئەوە پیشان بدەن کە ئیتر با گەنجەکانمان نوێنەرایەتی خەڵک بکەن لە پەرلەمانە؟ تۆ تەماشای یەکێتی نیشتیمانی کوردستان بکە پێش ئەوەی بڵێین لیستی 222. باشە. یەکێتەکەمان ئێستا گەنجە، سەرۆکەکەمان گەنجە، کۆمەڵێ ئەندام و سەرکردەی گەنج هاتووەتە پێشەوە، بێگومانش ئەگەر بێینە خوارەوە بۆ لیستی 222 هەر لە کەرکوکەوە بۆتی باس بکەم لە شارەکانی ترش، بەڵام لە کەرکوک قناعەت بکە ئەگەر بڵێم سەتا هەشتای گەنجە لیستەکەمان موبالەغە نابێ لەبەرئەوەی تۆ ئێستا بڕوانە ناو لیستەکەمان بە ژمارەکانا بچۆوە هەموو چەند گەنجێکی باش خاوەن بڕوانامە خاوە پسپۆڕی جیاواز یانی ئەوە وا ئەگەیەنێ کە یەکێتی نیشتیمانی کوردستان و لیستی 222 گرینگێکی تەواوی بە گەنجان داوە گەنجانی کردۆتە پێشڕەوی کارەکانی چونکە یانی پێمان واقعە یانی هەر وەک یەکێتی نیشتیمانی کوردستان گەنجان داینەمۆی گۆڕانکاریەکان. بە دڵنیاییەوە مامۆستا پرسیارێکە لەناو خەڵکا زۆر باوە باشە پرسیارێکی گشتیە بەڵام زۆر بە باوەڕەوە چاوەڕێی هەموو ئەو وەڵاماکەن کە لە بەربژێرەکانی دەکەین لە بەرنامەدا ئەڵێن بۆچی دەنگ بدەین بە لیستی 222 یاخود هەر کاندیدێک کە لەسەر لیستی یەکێتی نیشتیمانی کوردستاندایە؟ بە واقع یانی ئەو پرسیارە ئەکرێ بەڵام وڵامەکەشی زۆر وازحە و دیارە. تۆ بڕوانە لە چەند ساڵی ڕابردووە کێشەی دارایی، کێشەی پەیوەندی هەرێم و بەغدا، کۆمەڵێک کێشەی تر ڕووبەڕووی هەرێمی کوردستان و کەرکووکش بۆتەوە. یانی ئەگەر تۆ بڕوانیتە کۆی گشتی ئەو کێشانە، چارەسەر و فریادڕەسی کێشەکان لە کۆتاییدا هەر یەکێتی نیشتیمانی کوردستان بووە. تۆ واقعێکی ترش باس بکە، یەکێتی نیشتیمانی کوردستان لەم شاری کەرکوکە دوای ئەوەی بەڕاستی زروفێکی ناخۆش بەسەر شاری کەرکوکە هات، ماوەی چەند ساڵ لەم شارە گەنجانمان، لاوانمان، هەموو خەڵکی ئەم شارە بە یانی بیر و بە هەستێکی زۆر ناخۆشا هاتن، بە زروفێکی زۆر ناخۆشا تێپەڕین. تۆ بڕوانە ئەم دوو ساڵەی ڕابردوو، ئەم ساڵ و چەند مانگەی ڕابردوو کە یەکێتی نیشتمانی کوردستان لە دوای هەڵبژاردنەکانی ئەنجومەنی پارێزگار بەڵێنی بەو خەڵکە دا وتی ئێمە ئەم بارودۆخە هێورەکەینەوە، ئێمە پارێزگارێکی کەرکوکتان بۆ کوردتان بۆ دینینەوە بۆ کەرکوک. بەڵێنەکەی جێبەجێ کرد. یانی هیچ مەڵێ خۆت وەک کەسێکی شاری کەرکوک، هاوڵاتیەکی شاری کەرکوک بیرکەرەوە پێش دوو ساڵ و ئێستا چ هەستێکت هەبوو؟ ناو شارەکەت چۆن بوو؟ یانی گۆڕانکاری چیت بینیوە؟ ئایا خەڵکی کەرکوک بیر بکەنەوە یانی بە جدی مستەحەقە یەکێتی نیشتیمانی کوردستان لیستی 222 دەنگی پێ بدرێ چونکە بەڕاستی ئەو بەڵێنانەی دابووی جێبەجێی کرد و من دڵنیاشیان ئەکەمەوە لەوەی کاری باشتر، بیرۆکەی باشتر و داهێنانی باشتری هەیە بۆ ئەم شارە. تۆ هەر بڕوانە لەوەی کە ئەو کارانەی لە ماوەی ئەم ساڵە کەمە کراوە لەم شارە بۆ خزمەتکردنی ئەم شارە لە کۆڵان، لە گەڕەک، لە لە چەندین پرۆژە، هاوکاریکردنی چەندین توێژ، ئەمانە هەموو گەواهی ئەدەن کە یەکێتی نیشتیمانی کوردستان شایستەیە کە دەنگی پێ بدرێ. بەدڵنیایەوە واقع وەڵامێکی تەواو قەناعەت پێکەرە، بەڵام خەڵک هەر بەدوای ئەو پرسیارە ئەگەڕێن. تەبعەن حەقی خۆیانە. بێگومان. مامۆستا باسی ئەوەمان کرد پەیوەندیەکانت لەگەڵ گەنجەکانمانا زۆر باشە، باشە پەیوەندی لەگەڵ چین و توێژەکانی ترا چۆنە لە چ ئاستێکایە؟ بێگومان زۆر باشە. تۆ من بە حوکمی ئەوەی کە لە ساڵانی لە دوای 2003 وە لە کۆمەڵەی خوێندکاران کارم کرد، دواتر کۆمیتەی زانکۆ، دواتر بەڕێوبەر بووم لە بەڕێوبەرایەتی وەرزش و لاوانی کەرکووک، مامۆستام لە زانکۆ ماوەی دە ساڵە. ئیتر ئەمانە هەموو وای کرد کە تێکەڵاوبوون و یاخود تەچێکی باشم هەبێ لەگەڵ توێژەکانی ترشا. یەعنی ئەو پەیوەندیەی هەیە لەگەڵ ئەوانە یەعنی لەوایە کە لەوان فێرەبی بێگومان لە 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 هەر توێژێ لە توێژەکان بابەتێ لە بابەتەکان فێرەبیت و ئەتوانی بیکەی بە تەجروبەیە لە ژیانت بۆیە تەجروبە هینەکان باشە پەیوەندیەکان و ئەتوانم بڵێم هیچ توێژێک و یان هیچ فیئەیەکی تر نیە لە مجتەماعا نەتوانم بڵێم لەگەڵیان بم یاخود گوێیان لێ بگرم چونکە ئەو بەرنامەی من دامڕشتووە بۆ بەرنامەی کاری خۆم لە پەرلەمان تەنها گشتگیرە تەنها بۆ گەنج نییە بەڵام بەشی شێری بۆ گەنجان و خوێندکاران و وەرزشکارانە. کەواتە ئەڵێی توانای خۆگونجاندنم هەیە لەگەڵ هەموو چین و توێژەکانە. بێگومان ئەوە گومانی تیا نییە. ئەوە زۆر باشە. با باسێکی کار و کارنامەکەت بکەین. ئەگەر بووی بە نوێنەری خەڵک و خەڵک دەنگیان پێدایت و چوویتە پەرلەمان باشە چۆن بەڵێنی ئەومان پێدەی بەر لەوەی باسی کار و کارنامەکەت بکەین کە کورسی تۆ ناگۆڕێت زۆرمان بینی کە کورسی بەڕاستی خۆی لێ وەرگرتەوە یاخود ئەوە مەعدەنی ڕاستەقینەی خۆی بووە چۆن بەڵێنی ئەوادەی بە خەڵک بە هاندەرەکانت کە کورسی تۆ ناگۆڕێت؟ من هەموو جار قسەیەک ئەکەم کە ئەچمە لای دۆست و برادەران و داوای دەنگیان لێ ئەکەم یانی ئەڕۆمە لایان باسی ئەوە ئەکەم ئەڵێم هەندێ جار ڕووبەڕووی ڕەخنە ئەبمەوە ئەڵێم بەڕاست یانی وام پێ ئەڵێن ئەڵێن پێشتر زۆر کەس هات بەڵێنی پێمان دا ئەم قسانەی تۆی دووبارە کردەوە و گۆڕاش و کورسی گۆڕی و نەهات نەمان بینیەوە جارێک بەڵێنی پێمان دا بەڵێنەکەی جێبەجێ نەکرد من تەنها ئەوەیان پێ ئەڵێم من قەت بەڵێنێک نادەم نەیبەمە سەر من هەر خۆم لە خودی خۆما ئەو ئەو شتەم لە پێش چاوی خۆم داناوە بەیانی دوو بەیانی ئەگەر بەڵێن بە یەکێک بدەم و بێتە سەر تەلفیزیۆن یاخود لە فەیسبووکەی خۆیەوە شتێک بنووسێ ئاڕاستەیەکی تۆ بکا بەڕاستیش من پێم هەزم ناکرێ یان پێم خۆش نییە بۆیە من بەڵێنی ئەوەیان پێدەم ئەو رێچکەیە ئەگۆڕم کەوا خەڵکی بیری لێکاتەوە ئەندامی پەرلەمان دەبێ پیا ئەڕوا. ئەو رێچکەیە ئەگۆڕم کە لەمڕۆ بەدواوە ئەندامی پەرلەمان هەر بۆ خەڵکە و لەناو خەڵک بێ. ئەگەر خوا کردی و من سەرکەوتوو بووم بەڵێنی ئەوەیان پێدەم ناسح شوانی بزر نابێ هەر لەناو خۆیان ئەبێ و ئەو شوێنانەی بۆی چوومە بۆشی ئەچمەوە، ئەو کەسانەی لەگەڵیان قسەم کردووە قسەشیان لەگەڵ ئەکەمەوە و هەر کەسێک، ئە لێرەوە ئەیڵێم، هەر کەسێک پێویستی بە ناسح شوانی بوو نەتوانی بگا پێی یان کارێکی بۆی جێبەجێ نەکرد با بێ لەسەر ئەم شاشەی تەلەفزیۆنەوە گلەیی خۆی بگەیەنێ، ئەو کاتە من بێمەوە ڕووبەڕووی تۆ لێرە دابنیشمەوە پێت بڵێم ڕاستی کرد من بەڵێنەکەم جێبەجێ نەکرد. بێگومان لێت ڕابینین و شایستەی ئەوەی کە بچیتە ئەو شوێنە نوێنەرایەتی خەڵک بکەیت. مامۆستا ئینجا با باسی گرنگترین شت بکەین کار و کارنامەکەت ڕەنگە زۆر درێژە بکێشت بەڵام بەلای ئێمە گرنگە ئەوەڵیترین کارەکانە لە پەرلەماندا چیە بێ چۆن پلانە بۆ داناوە؟ بەواقع یانی بە حوکمی ئەو ماوە دوورودرێژەی کە لەناو لاوان و خوێندکاران و وەرزشکاران کارم کردووە، درکم بەوە کردووە پێداویستییەکانی گەنجان چییە، کەموکوڕییەکانیان چییە، یاخود لە چ خاڵێکا ئێمە پێویستە ئاوڕ بدەینەوە لەوەی ئەو ئەو داواکاریانەی گەنج چۆن جێبەجێ بکەین. من یەکێک لەو خاڵانەی کەوا هەمیشە بیری لێ دەکەمەوە و هەمیشە لەگەڵ خۆما تاوتوێی ئەکەم بۆی لە پەرلەمانا ئیشی لەسەر بکەم ئەوەیە کە بتوانم لەوێ دەنگی گەنج بم نەک بەس نوێنەری. یانی دەنگ نوێنەرمان زۆرە ئێمە گەنجان نوێنەرمان زۆرە هەموو کابینەیەکی پەرلەمان چەندین نوێنەرە نێنی ئەوێ ڕەنگە نوێنەرەکەوە خۆمان گەنج نەبێ بەڵام نوێنەرمانە دەنگمان پێیداوە بەڵام ئەم جارە پێویستمانە دەنگێک بگەینینە ئەوێ هەوڵ بدەین ئەم گەنجانەی کەوا پێویستیانە گوێیان لێ بگیرێ گوێیان لێ بگرین. هەوڵ بدەین گەنجان بێنینە پێشەوە بۆ ناو مەسدەڕی قەرار، لەگەڵمانا چاودێر بن لە ئیش و کارەکانمانا. ئەزانی گەنج ئێستا زۆر قورس نییە بیری لێ بکەیتەوە یان بیرەکانی هەڵبسەنگێنی؟ تەنها چی ئەوێ ئێستا؟ گەنج ئێستا بەس تەنها بیر لەوە ئەکاتەوە ئەڵێ من هیچ متمانەم نەماوە بەوەی کە گوێم لێ بگیرێ، هیچ متمانەم بەوە نەمایە کە حکومەت لەگەڵ منایە، یانی هەستی گەنجان ئێستا وایە، بەڵام تۆ ئەگەر ئەو متمانەیان بۆ بگێڕیتەوە و بیانهێنیتە پێشەوە، تەبعەن چەندین پرۆژە و مەشروعی گەورە هەبووە حکومەتی عێراقی کردوویەتی بۆ ئەوەی گەنجان نزیک بکاتەوە، بەڵام لە سەرجەمیانا سەتاسەد سەرکەوتوو نەبووە. پرۆژەی مەجلس شەباب الاعلی هەبووە کە ئەنجومەنی گەنجانی باڵا نەیتوانیوە هەموو گەنجەکان بگرێتە خۆ، یانی هەوڵی داوە هەندێک گەنج بێنێ لە ڕێگای دامودەزگا حکومییەکانەوە، بەڵام ئەی ئەو گەنجانەی کە لە ناو حکومەتا نین، ئەی ئەو گەنجانەی کە دانەمەزراون کێ گوێیان لێگرێ؟ چۆن ئەتوانی وا بکەی ئەم گەنجەی کە لە ناو دامودەزگاکەیە بگات بەو گەنجەی تر کە لە دەرەوەی دامودەزگاکەیە؟ نەخێر تۆ پێویستت بەوەیە ئەو گەنجانەش بگریتە خۆ، گوێیان لێ بگری، بیانهێنیتە پێشەوە، لەگەڵ گوێ لە بیرۆکەکانیان بگرە، بیرۆکەی جوانیان پێیە. قەناعەتەکەی ئەو خەسڵەتانەی لە گەنجا هەیە، ئەو شتە تازانەی لە گەنجا ئەیبیستی لە لە هیچ شوێنێکی ترا نایبستی. گەنج ئەتوانێ بیرۆکەی تازەت بداتێ بۆی و بۆشت جێبەجێ بکات تەنها بیرۆکەکە نەبێ. گەنج توانای سەرکردایەتی و ڕابەرایەتی هەیە یانی لەوانەوە فێر ئەبی کە کۆمەڵێک خەسڵەت هەیە کە بیکیت بگریتە خۆ. بۆ ئەو کەسانەی کە گەنجش نین تەمەنشیان تێپەڕیوە لە گەنجانەوە فێری بابەتە بن. بۆیە من یەکەم بەرنامەی من ئەوەیە گەنجان بێنە پێشەوە و گوێیان لێ بگیرێ و بەشداریان پێ بکەی لە بەڕێوەبردنی دامودەزگاکانی حکومەت. تۆ بەڕاستی ئەبی بەو کەسەی کە گوێگرێکی باش بیت لە گەنجان؟ سەتاسەد. چونکە خۆم گەنج بوومە و ڕۆژگارێ پێویستم بووە کەسێ گوێم لێ بگرێ، ئێستاش پێویستمە جاری وایە کەسێ گوێم لێ بگرێ. یانی سەت مامۆستا بم، سەت لە زانکۆ خوێندکارم هەبێ، لە پەیمانگای هونەرە جوانەکانش تەبعەن مامۆستا بوومە ماوەی پێنج ساڵ، لەوێ چەند خوێندکارم هەبوو قسەم بۆ کردوون، بەڵام لە کۆتاییا هەر خۆشم پێویستم وەک گەنجێ پێویستم بۆ یەکێک گوێم لێ بگرێ. لەو کاتەیا ئەگەر من ببمە نوێنەریان، گوێگرێکی زۆر باش ئەبم بۆیان چونکە بەڕاستی کەسێ گوێت لێ بگرێ هەستێکی خۆشت پێدا. بەدڵنیاییەوە ئەگەر کێشەکەشە بۆ حەل ها ئەڵێ ناتوانم هەندێک جار لە خنکان ڕزگارت کەم بەڵام ئەتوانم بێم خنکانە لەگەڵا بەشکەم جوانە. ئەوە بەسە مامۆستا دەگە یەک هەنگاو ئەگەڕێمەوە بۆ گفتوگۆکەمان باسی ئەوەت کرد کە کۆمەڵە هەبوون کە گوزەر گوزەریان کرد بەڵێنیان دا و بەڵێنیان بەجێ نەگەیان ئەمە بە جۆرێک لە جۆرەکان بەسەڵەکێکی دروست کرد لە نێوان خەڵک و ئێوەدا باشە ئێستا هەست دەکەی ئەم پرۆسەی دەنگدانە کە بە شێوەیەکی زۆر مۆدێرنە بەڕێوەچێت هەست دەکەی ئەو بەستەڵەکە تواوەتەوە پەیوەندەکان گەرم و گوڕتر بوونە خەڵک متمانەی گەڕاوەتەوە؟ ئەزانی ئەوە بۆچی ئەگەڕێتەوە؟ بۆ ئەگەڕێتەوە تەواو خەڵک واعی بوو یانی بەڕاستی گەیشتە ئەو ئاستەی کە ئەوانەی کە بەڵێنەکانیان دا ئیتر بێ بە من بڵێ تۆ ئەو بەڵێنەت داوە یان کەسێکی تر پێشتر ئەم بەڵێنی بە من داوە فەرموو تۆ بە جۆرێکی تر بەڵێنەکانم پێ بدە. ئەم بەربژێرانەی کە ئێستاش هەن بەڕاستی ئەم کاندیدانەی هەن یانی زۆربەیان لە ئاستێکان تەسەوڕەکەم بتوانن بەڵێنەکانیان ببەنە سەر وای کردووە کە خەڵکی زیاتر گەرم و گوڕ بووە یانی وای کردووە کە هاوڵاتی زیاتر بێتە پێش گوێت لێ بگرێ یان ئەوەتە قسەکانی خۆت بۆ بکات و بەڵێنێکی تەواوت لێ بتر بە جۆرێ لە جۆرەکان ئەمجارە بەڵێنەکان نابێ هەر قسە بێ وا بکە ئەگەر بۆ جارێکی تر و بۆ جارێکی تر ئێمە هەر بەڵێن بدەین و بەڵێنەکانمان هەر قسە بێ و نەیبینە سەر بەڕاستی ئیتر ئەو متمانەیە زۆر خراپە بێ بەڵام بە بۆچوونی من لەم جارەیا لە لە لە. لیستی 222 یەکێتی نیشتمانی کوردستان لە بەربژێرەکانە کۆمەڵێکی زۆر باشین، هەندێ بەربژێری زۆر چاکی تیایە، ئەوانە بە بۆچوونی من دەتوانن ئەو متمانەیە بگەڕێننەوە بۆ هاوڵاتی و ئەو بەڵێنەیان پێ بدەن کە ئێمە تەواو ئەو بابەتە نەمێنێ، یانی ئەو ئەو عادەتە نەمێنێ کە تۆ تەنها دەنگ بدەی. تەنها دەنگی پێ بدەیت و نەیبینیتەوە، تو پێویستە بیبینی، ڕۆژانەش نەبێ مانگانە بێ جارێک ئەو کەسە بێتە نوسینگەکەی خۆی، بێتە ناو بازاڕ، بێتە لە ماڵەکەی خۆیا، کاکە خۆ کوڕی ئەم وڵاتەیە، کوڕی ئەم شارەیە، یانی یانی نازانم ئەندامی پەرلەمان جیاوازی چیە لەگەڵ هاوڵاتیەکی دیکە، هیچ جیاوازیەکی نیە، تەنها ئەرکێکی زیاترە ئەویش خزمەتکردنە، ئەگەر وا نەبێ بەڕاستی پێویست ناکا من هەڵیبژێرم. ئەبێ ئەندامی پەرلەمان ئەو کەسە بێ کە لەناو هاوڵاتی بێ، وەڵاهی من کاری ڕۆژانەم پێشتر چی بووە ئەو کارە دووبارە ئەکەمەوە جگە لە کاری حکومی ئەو کارە دووبارە ئەکەمەوە چۆن چوومەتە ناو بازاڕ بۆ لای گەنجان چۆن چوومە چایم خواردووە چۆن چوومە خەڵکێ کۆمەڵێ خەڵکم بینیوە دووبارەیەکەمەوە من ناهێڵم بوونم بە ئەندام پەرلەمان کۆمەڵێ حەز و ئارەزوو یاخود پەیوەندی چزانم هەبووە لەگەڵ کۆمەڵی خەڵک و خزمە بیپچڕێنم. یانی ئەوە مانای ئەوە نییە تۆ هەفتەیەک لە پەرلەمان بی هەر هەفتەکە هەمووی ئیشت هەبێ. ڕۆژێکی جەلسەت هەیە، دوو ڕۆژی هەتا سیانی مەشغوڵی، چواری مەشغوڵ خۆ سێ ڕۆژی لە ماڵەوەی. سێ ڕۆژی ئەگەڕێیتەوە شارەکەی خۆت. بزانم لەو سێ ڕۆژەیا چی ئەکەی؟ چیان پیشان ئەدەی؟ ئەو کاتە گرنگە بیبینی. ئەو کاتە زۆر گرینگە و ئەو کاتە ئەتوان خەڵک ئەتوانێ هەڵت بسەنگێنێ ئایا تو فعلەن شایستەی ئەوەی بووی بە نوێنەری من یاخود شایستە نیت. دروستە. کەوابێ مامۆستا لەلای تۆ سادەیەبوون بنچینەیە، خاکیبوون بنچینەیە نەک بەس سەقفێک نییە وایە؟ بێگومان بنچینەیە، ئەگەر سادە و خاکی نەبێ ئەو کەسەی نوێنەراتی منەکا بڕوا ناکەم تاقەتی هەبێ گوێم لێ بگرێ، بڕواش ناکەم لەو ئاستە بێ کە وەک وتم دایم لە ماڵەکەی خۆیا پێشوازی لە خەڵک بکا، دایم هەوڵی ئەوە بدا کە بەدەم کێشە و داواکارییەکانی هاوڵاتیانە بچێ. زۆر باشە مامۆستا لای هەموومان ڕوونە کەرکوک شارەکی فرە نەتەوەییە باشە هەموو هاوزمانەکان هەر خۆڕسکانە فێری ئەو شتە بووین هەموومان بەیەکەوە بژین جا هەمووشمان دەزانین یەکێتی نیشتیمانی کوردستان ئەو زەمینەیەشی زیاتر ڕەخساندوە بۆی ئێمە هەستی برایەتی و پێکەوە ئاشتی بوونمان تیادا هەبێت لەگەڵ نەتەوەکانی ترا لە هەماهەنگیدای پەیوەندیەکانت چۆنە ئایا لەگەڵ ئەوانیشا دۆست و ئەحبابە هەیە؟ ئەگەر بگەڕێمەوە بۆ ساڵی 2015 و 16 و 17 کە من بەڕێوبەر بووم لە بەڕێوبەرایەتی وەرزش و لاوان زیاتر لە 320 فەرمانبەرمان هەبوو لەو بەڕێوبەرایەتیە ئەتوانم بڵێم 35 چلی کورد بوو 40 دانەی 40 فەرمانبەرمان لە بەڕێوبەرایەتی وەرزش و لاوان کورد بوو باقی هەمووی لە برایانمان لە تورکمان و عەرەب بوون ئێستا ئەگەر لەو بەڕێوبەرایەتیە چوزانم ڕاپرسیە بکەی یاخود بچی پرسیارێ بکەی و پرسیاری من بکەی ڕاپرسیەکەشت با لە پشت کامیرەوە بێ و بەبێ ئەوەی کەس بزانێ و لێیان بپرسی ئایا من پەیوەندیم چۆن بوو یاخود من چۆن لەگەڵ ئەوانە هەڵسوکەوتم کردووە یانی ئەوە بێتە شایدێکی شایەت حاڵێکی زۆر باش کە من پەیوەندیەکی زۆر چاک و برادەر و دۆست و ئەحبابی زۆر باشم هەیە لە ناو نەتەوەکانی تر و بگرە هی ئەوەن کە هاتوچۆشیان دەکەین و لەگەڵشیان دادەنیشین و دەچینە سەیران و سەفەرش لەگەڵیان. یانی ئەم پەیوەندیەی من لەگەڵ ئەوان ئەوە شتێک نییە بڵێم ئێستا باسی بکەم لەبەر خاتری ئەوەی بانگەشەی هەڵبژاردن نا وەڵا من چەندین برادەری دۆست و برادەری عەرەب و تورکمانم هەیە تەلەف پەیوەندیان پێوەم کردووە و سوێندیان خواردووە و بەڵێنیان داوە کە دەنگم پێ بدەن بە حوکمی ئەوەی کە چەندین ساڵ ئێمە عیلاقەت و پەیوەندیەکی زۆر خۆش هەبووە لە نێوانمان عایلیش بووە. ئینجا من باسی ئەوەت بۆ بکەم کە ئێمە وەک خوێندکارێکی خوێندنگاکەی خوالێخۆشبوو مام جەلال ئێمە ئەگەر بەو نەوعە هەڵسکەوت بکەین قەناعەتەکەی لە ساڵانی 2007 و 8 و 9 هەتاکوو 14 هەتا کاتی نەخۆشکەوتنی خوالێخۆشبوو مام جەلال کە بهاتایەتە ئەم شارە پێش ئەوەی کە چاوی بە ئێمە بکەوێت چاوی بە ئەوان ئەکەوت پێش ئەوەی کە شتێک بۆ کوردەکان دابین بکا بۆ ئەوانی دابین ئەکرد من لە باسی وەرزشت بۆ ئەکەم لە وەرزشا چەند یانەمان هەیە لەم شارە هین کورد هین تورکمان هین عەرەب هەر هەموویان جەنابی مام جەلال پاسی پێداون چەندین لە دوای لە دوای چەندین ساڵ یانەی حەویجە یانەی ڕیاز یانەی تورکمانی لە کەرکوک ئەمە ئەم یانانە جەنابی مام جەلال بودجەی پێداون، منحەی پێداون بۆ ئەوەی کارەکانیان ڕایی بکەن. چەندین گەنجی نەتەوەکانی تری هاوکاری کردووە بۆی خولیایەکی هەبووە یاخود پاڵەوان بووە لە بوارێ لە بوارەکان دەستی گرتووە و هاوکاری کردووە بۆی بچێت لە دەرەوەی وڵات خولیاکەی تەواو کە یانی ئەو بەرنامەی کە یان ئەو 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 درێژەدادەری ئەو بەرنامەین ئێمە کە جەنابی مام جەلال بەڕاستی دارشتبوو بۆمان ئەویش ئەوەیە کەرکوک چەپکە گوڵێکە تەنها یەک گوڵی تیا نییە هەموو جۆرە گوڵەکانی تیایە ئەو بە دڵنیاییشەوە یەکێتی نیشتیمانی کوردستان تاکو ئێستاش تۆ گەر ببینی هەر هەر لە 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 ڕۆژانەیا ببینی جەنابی کاک ئاسۆ کە لێپرسراوی مەکتەبی سیاسی کەرکوک و زۆنی کەرکوک سڵاحەدینە چەندین هاوکاری نەتەوەکانی ترشی کردووە شوقەی پێداون هیچ کەسێک نییە لە هیچ زمانێک لە هیچ نەتەوێک بچێتە لای ئەو پیاوە بیگەڕێنێتەوە. ئەوە مانای ئەوەیە کە ئێمە فعلەن وەک یەکێتی نیشتیمانی کوردستان درێژەدادری ئەو بەرنامەین کە خوالێخۆشبوو مام جەلال بۆمانی داڕشتووە. مامۆستا چەند دەوڵەمەندی دڵی ڕاستەقینەی خەڵکە بەدەست هێناوە لە هەموو چین و توێژە نەتەوەکانە ئەوە دەسکەوتێکی باشە بۆ ژیان نا؟ زۆرش ئەوە ڕەنگە تەجروبەیەک بێ بە ژیانا ڕوا بەڵام بەبێ ئەوەی کە تو بیر لەوە بکەیتەوە لە داهاتوو کاندیدەبی، بەرپرسەبی، بەربژێرەبی، بەڵام ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانە یانی شتێکی خۆشە. ئێمە لە کەرکوک هەر وا بووینە، قەناعەت بکە خەڵکی کەرکوک هەر سێ زمانەکە زۆر خزم و تێکەڵی و ئەوانەمان هەیە و هەموو کەس و کاری تورکمان و عەرەب و مەسیحش دۆست و برادەرمان هەیە، بەڵام ئەم سیاسەتە نیچە چەندین ساڵ حزبە سیاسیەکان و نەتەوەکان و وڵاتانی ئیقلیمی لەم شارە پەیڕەویان کرد، وایان کرد کە تۆزێک خەڵکەکەی ئەم شارە حقدێ یان قینەیە لە دڵی یەکتری هەیە بێ بەرامبەر یەکتری، ئەگەر نا لە سەرەتا زۆر دۆست و خزم بووین. ڕاستە مامۆستا کاتێک کە خۆم ئامادە کرد بۆی چاوپێکەوتن لەگەڵ تۆدا بکەم تۆزێ بە پلاتفۆرمەکان تا گەڕام وەرزش و هونەر و دواتر سیاسەت چۆن یەکیان گرتەوە لای تۆ؟ ڕەنگە بڵێم ڕێککەوت بوو بەڵام ڕێککەوتێکی خۆش بوو بە عەرەبیەکە ئەڵێ مەزیجێکی جوانە چونکە هەم لە وەرزش هەم لە هونەر ئەم دوانە دوو بابەتن بەڵام یەک نامەی جیاوازیان نامیان جیاواز نییە دوو شتی جیاوازن بەڵام نامەیەکیان هەیە ئەویش ینی یەکگرتووی و تیمە تۆ ببینە لە وەرزشە تیمێک ئەچنە ناو گۆڕەپانەکەو بۆ یاری کردن چەندین زمانن ئەوەیان کوردە ئەوەیان عەرەبە ئەویان تورکمانە بەڵام یەک قەمیسیان لەبەرە یەک تیشێرتیان لەبەرە ئەو تیشێرتەش فێری ئەوەمان ئەکات چۆن یەکگرت بین چۆن تیمێک بین بتوانین کار بکەین هەروەها لە لە هونەرش لە هونەرا تۆ ئەگەر تەماشای شانۆ بکەی یاخود ئەو کەسەی کە وێنەیەک ئەکێشێ وێنەیەک ئەکێشێ تۆ ناتوانی بڵێی ئەوە وێنەی تەنها گوزارشت ئەکا لە یەکێ لە نەتەوەکان. ڕوحیەتێکی جوانە هەم لە وەرزش هەم لە هونەر ڕوحیەتێکی جوان پیشانەدەی ئەتوانی ئەو ئەو نامەیە بگەیەنی کە جوانی و تیم دوو هەستن یان دوو خسڵەتن کە بۆ ئەم کۆمەڵگای ئێمە زۆر جوانە بێت. زۆر جوان کۆمەڵە نهێنیت کەشف کردووە لە هەردووکیان ئینجا هەنگاوت ناوە بۆ ئەوە مامۆستا. لەگەڵیا تەجروبەی زۆرم هەبوو. خەرمان بەرەکەت بتبینین لە لوتکەیا. مەمنونم. زۆر زۆر سپاس. پێم وابێ تۆ ئیش و پلانی ترە هەیە کاتەکەمان بەرەو کۆتایی ئەڕوات ئەگەر خاڵێک بابەتێک شتێک هەبێ من بیرم چوو بێ ئاماژەی پێ بدەم کاتە بەخشم بە بەڕێزتان. وەڵاهی من داواکاریەکم هەیە لە سەرجەم گەنجان، لە سەرجەم ئەو دۆست و برادەرانەی کە لە شاری کەرکوکە، زۆرمان هەیە لە برادەر و دۆست و خزم و لایەن کە بیرۆکەی ئەوەیان هەیە کە توڕەن یاخود بێتاقەتن یاخود چوزانم کۆمەڵێ ناعەدالەتیان بینیوە، بەرنامەی بایکۆتکردنی دەنگدانیان هەیە. داوایان لێدەکەم ئەو بیرۆکەی لە کەرکوکە لادەن لەسەر خۆتان. هەموو با بە ڕوحیەتێکی نەتەوەییەوە بچینە سەر سندوقی دەنگدان، دەنگەکانی خۆمان بدەین، بیر بکەینەوە کە دەنگێک ئەتوانێ گۆڕانکاری بکا. یەعنی بەڕاستی شایەت حاڵشمان لە پێشە لە 2023 کە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگار کرا، پارێزگا کرا، چۆن توانیمان پارێزگارێکی کورد دابنین، چۆن توانیمان گۆڕانکاری بکەین. هەندێک دەنگ هەبوو تەنها دەنگەکە درا و دەنگەکە لە سندوقەکان مایەوە، بەڵام دەنگەکەی تۆ کاریگەری هەبوو کە دات بە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان، توانیت گۆڕانکاری بکەیت، توانی لەم شارەی ئێمە هەندێک شتی جوان ببینیتەوە. ئەو ڕوحیەتەی کەوا هەبوو لە ساڵانی لە دوای پرۆسەوە گەڕایەوە بۆمان فا داواتان لێ دەکەم هەموو بچنەوە سەر سندوقی دەنگدان و ئەو نوێنەر و لایەنانەش هەڵببژێرن کە فعلەن دەتوانن خزمەتت بکەن نەک موزایەدە بە دەنگەکانی تۆ بکەن. دەست خۆش مامۆستا ناسح شانی کاندیدی ژمارە سێ زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس بۆ ئێوەش خۆشحاڵ بووم. چاوپێکەوتنی داهاتوومان بە هیوام ئەوە بێت کە لە کورسی لەسەر کورسی پەرلەمان دانیشتوویت و باسی پلان و پڕۆژەکانت بکەین. من سوپاسی جەنابت دەکەم و منیش بە هیوام. دەست خۆش بێت. مامۆستا گیان. سوپاس بۆ هەموو ئەو کەسانەی کە لە شوێنی خۆیانەوە هەوڵ دەدەن گۆڕانکارییەک دروست بکەن، چ لە ژیانی خۆیاندا و چ لە ژیانی دەوروبەریاندا، هەستیان بەو بەرپرسیارەتییە کردووە کە ئیتر دەبێت ببن بە نوێنەری دەنگ و ڕەنگی کۆمەڵێک کەس کە ئازار و برینیان هەیە و ئەیانەوێت ساڕێژی بکەن. بێگومان لەگەڵتاندا بەردەوام دەبم، بەڵام بابەتی بایۆگرافیامان هەیە، وەکو دەزانن لە پرۆگرامی بەیانی باشدا ئەو کەسەی کە خزمەتێکی بە مێژوو کردووە، جێپەنجەیەکی بەجێ هێشتووە، بەیەکەوە پێناسینێکی بۆ دەکەین و ئەیناسین بۆ.